ئێمە سێشتمان هەیە با چاک بیزانن کافرمان هەیە فاسقمان هەیە منافقمان هەیە بە مستەلاحی جیاواز فاجرمان هەیە مجریممان هەیە ئەمانەمان هەمووی هەیە بەس من سێشتتان عەرزەکەم سیانیانتان عەرزەکەم کافر یەخوا کەس کافر نەبێ بە کورتی دوو يا ربي كسيج منافق نبي لنا ومنافق كان منافق اعتقادي بورا مسلمان لنا وخواو بيا غمري خواينا ودجي او كسشك خواو بيا غمري خوايا سر قوزي بن آلوس منافق يعني اوا نفق لي ادا بوشي بتوني الاوتري العربية نفق او شاخ غوري بيني او شاخ غوري بيني يكني غوري تيكراوا اما منافقة فاسق وكو فستغوايا سبب فستق بيو تري فستق لا على حد كي خوي شو تدرى ولا لناو كاك لي خوي هاتو تدرى ولا ناو بيستي خوي هاتو تدرى وا بيو تري فستق كافر بونيش راك لنو كي بيتا توقي سري خوا بنا من با كافر دابو شراوا دور للرحم خوا دور لهمون ورو نزاكتو جوانيك إن شاء الله مؤمنيشين مؤمنك إيمان وأمان من بيت دراوا جابر إذا كانم خوا پنامان با کافر بون بێ خوا پنامان با فاسق بون بێ خوا پنامان با منافق بون بێ بخوا براکانم عزیزەکانم توبت نکرد بێو نگەڕا بێ تۆ بۆ لای خوا گیاندەرچوونی ئاسان نیە عزیزەکانم من هەموو جارێک کە باسی ئاسانی ئیسلام و گیاندەرچوونەکە و هەموو شتێکی وەکەم ئەوە بۆ کەسانێکە کە خۆی بۆ ئامادە کردوێ و یەک دنیا سیلاحی و چەک و تەقەمەنی هەڵگرت پێنج بچێ بۆ شەڕ عەزیزی من ئەخە تۆ نوێژی پێ نییە ئەخوا نەخواستە تۆ نە هەر کەسێک نوێژی پێ نییە ڕۆژی پێ نییە عیبادەتی پێ نییە ئەم مەکینە جوانەی ناو ڕۆحت لەبری ئەوەی نور و نەزاکەت و ڕۆح و پاکیەکەیت ڕابگری هاتۆ لە جێی ئاوا تێزابیتی ئەکا ئەمە کەی ئەتوانێ بمرێ جا عەزیزەکانم پێغەمەریانە فەرمێ سەڵی الله علیه وسلم چۆن بۆ ئیماندار چۆن بۆ خواناس یەک دنیا مەلائیکە و مەدەل بەسەر مەلائیکە دێنە خوارەوە ئەو کەسەشی کە بێ بڕوایە و خوانە ناسا بە هەمان شێوە مەلائیکەکان دێن بەڵام لا یەستەون وەک ئیماندار نییە عەزیزەکانم یەکسان نین ئەم جارە مەلائیکە یەک دێن هەمووی تووڕا سود الوجوه هەموو حەدیسەکان کورت کورتەکەمەوانێ بۆ ئەوەی کە ئێمەمانەوە لە چارێکیەکە دڵی ئێوە خۆشکەین ئەم بەرنامەیە سوودی لێ ببینن شەر نییە هەموو حەدیسەکان بێنین بەڵام پێغەمەریانە فەرمێ سەڵی الله علیه وسلم کۆمەڵی مەلائیکە دێن سود الوجوه دەموچاویان ڕەشە مەلائیکەت العذاب ئەمە ناویان نراوە مەلائیکەی عەذاب و ناڕەحەتی خۆشەویستەکانم وەکو مەلائیکەکانی کە نەچوون کفنی بەهەشت بێنن مەئەهم مسوح من النار ثياب خشنة خوشويستا كانم مد البصر دين مسوح كشتيكا جليكا برجيكا ناوي أني كفنيكي زبري زور ناخوش خوشويستا كانم حتى بلي بوغان حتى بلي ناخوش أم إنسانة وكسيك بيانا بيشتاوي خود إيمان دار عمليات كرا وبنج كرا إستا أم ملائكتانا إيانوي أمرو ببي بنج عمليات كان.